سڵاو لێبێ سڵاو لە تۆ سپاس دەکەم باشی؟ سەلامەت بژیت مەمنون. ناوی بەڕێزێ سامان کاک سامان ئەزیزی ئێ، خەڵکی کوێی کاک سامان سۆران لە سۆرانەوە هاتووی بۆ هەولێر بەڵێ فامیلی مۆڵە پێ چۆنە خۆشە زۆر لەگەڵ برادەران هاتووی کاک هاوبیر بەڵێ ئەرێ وەڵایش ئەی بۆ کاک هاوبیر نایە وەڵا قسەمان بۆ خۆی بکا شاردەوە نازانم بڵێ چ حەزی نییە دەرکەوی دیارە بۆچی دیارە عەز ناکا دەرکەوێ بڵێ چی ئێ باشە ئێ، بە چیەوە سەرقاڵی ڕۆژانە وەڵا سایەقی سەیارەی گەورەمە لەشت ساغ بێ ئیش و کار چۆنە؟ الحمدلله باشە شکر لەخوا بەزیاد الحمدلله بەرنامەکەی مت بینیوە پێشووتر پێ چۆنە خەڵک زۆر بەدەستەوە مایکە سوورەوە ناڵێن ئێ بۆ خۆ خەتای مایکەکە نییە نازانم بڵێن چی وەڵا تۆ پێ چۆنە بەرنامەکەمان باشە الحمدلله زۆر باش زۆر سپاس دەکەم پرسیارێکمان ئامادەیە وەڵامەکە بزانی دەبیتە خاوەن خەڵات بڵێ کام دەریا پێی دەڵێن گۆڕستانی کەشتیەکان لە جیهاندا کام دەریا پێی دەڵێن گۆڕستانی کەشتیەکان؟ لە جیهاندا. ئاسانکاری تیا نییە وایە؟ ئاسانکاری تیا نییە؟ وەڵامێکم پێ بڵێ ئەگەر وا نەبوو پێ دەڵم بیگۆڕە. کام دەریا لە جیهاندا پێی دەڵێن گۆڕستانی کەشتیەکان؟ با ئیجە بێ. ئیجە؟ دەریای ئیجە. وەک هاوکاری پێ دەڵم بیگۆڕە. ئێ. گۆڕستانی کەشتیەکان. ئەو هەموو دەریایەمان هەیە ئەخن نازانم بەخوای بڵێم پێ دەڵم ئیجە نییە بیگۆڕە پێم خۆشە ببیتە خاوەن خەڵات سپاس دەکەم بەس میوانی تو لە سۆرانەوە هاتووی پێمان خۆشە ببیتە خاوەن خەڵات لێم گەڕێن باشە وەڵی نازانم بە قورعان زۆر چاکە ئەی شتێکی خۆشمان پێشکەش ناکەی خۆچیت بەسەر هاتێکی خۆش لەگەڵ برادەران لە کاتی ئیش و کاردا ژیانم هەموو دەگەوەی بردە سەرێش خۆ شاردووە بۆچی وەڵا نازانم لە مایکە سوورەکە ترسێ ئێ وەڵا وانە مایکە سوورەکە وایە ئێستا تۆ هیچ ترسی نەوەڵا هیچ شتێکی تیا نییە پرسیارەکردن نازانم جواب دەمەوە و زۆر ئاساییە باشە شتێکی خۆشمان بۆ بگێڕەوە بەسەرهاتێکی خۆش لە کاتی ئیشکردنا ڕۆژێک بارتان بردبێت و شتێکی خۆش ڕوویابێ زۆر پێی پێکەنی بێتن وەڵی جارش سارەی گەورەم ڕاگرت ئیشم پێ کرد بوو بۆی هەوای هەستی بەلە چوو بمە ژۆرە دانیشتم چاوەڕێ مەکرە هەوای هەستیتن ئەویش چوو برێک سارەکەی دانا بۆ خۆی مات کردبوو تێگەی سارەکە ڕۆی غارمدا غاردانێک زۆر ترسام ئەوە بوو زۆر لەشتان ساغ بێ زۆر سپاس دەکەم خۆشحاڵ بووم کاتێکی خۆش خوار لەگەڵ زۆر سپاس.